بە ناوی کۆمیتەی یەکی ئایاری سلێمانیەوە سپاسی سەنتەری میترۆ ئەکەین بۆ ڕێکخستنی ئەم کۆنگرە ڕۆژنامەنووسیە. ئەمڕۆ لێرەین بە بۆنەی ڕۆژی قوربانیانی شوێنی کار کە 28 ی چوار لە هەموو جیهانا بە ڕۆژی قوربانیانی شوێنی کار، ئەو کرێکارانەی لە شوێنی کارا گیانیان لە دەست دەدەن 28 ی چوار یادی ئەو کەسانە ئەکرێتەوە و لە جیهانا ساڵانە ئەو یادە ئەکرێتەوە. ئەمڕۆ لێرەین بۆ ئەوە. کۆمیتەی یەکی ئایار کۆنگرە ڕۆژنامەنووسی ئەمڕۆ بۆ سێ شت ڕێکخستووە. یەکەم ئاماری قوربانیانی کوردستان و عێراق و جیهان، ئاخرین شتیش ئاگادارییە بۆ ڕێپێوانێکی گەورە کە ڕۆژی یەکی مانگ لە شاری سلێمانییە بەسرێت. لە ناو کۆنگرە ڕۆژنامەنووسیەکەیا بە درێژی هەموو ئەم شتانە باسەکرێت. سەرەتا بە ئاماری قوربانیانی شوێنی کار لە هەرێمی کوردستان دەست پێیەکەین. ڕاگەیاندنی ئاماری ساڵانەی کۆمیتەی یەکی ئایار سەبارەت بە گیانلەدەستدانی کرێکاران. کۆمیتەی یەکی ئایار لە سۆنگەی بەرپرسیارێتیەوە ئەیەوێ سەرنجی کۆمەڵگا ڕابکێشێ بۆ مەیدانە خەتەرناکەکانی کارکردن و لەم چوارچێوەیەشدا کۆمیتەی یەکی ئایار ساڵانە ژمارەی قوربانیانی شوێنی کار ڕادەگەیەنێ. بەداخەوە خەتەرناکی دۆخی کرێکاران لە نەبوونی مەرجەکانی سەلامەتی شوێنی کار، نەبوونی پێداویستییەکانی خۆپارێزی و ناهۆشیارکردنەوەی کرێکاران لەلایەن کۆمپانیا و خاوەنکارەکانەوە تا دێ، هەموو ئەمانە و چەندین هۆکارگەلی ترن کە وایکردووە ڕێژە ڕۆژ بە ڕۆژ ڕێژەکانی قوربانیانی شوێنی کار بەرەو سەر بڕوات. ئەوەی لێرەدا ڕایدەگەیەنین ئاماری ئەم چوار مانگەی قوربانیانی شوێنی کار، دواتریش بە گشتی ئامارەکانی تر ئەڵێین. لە ڕۆژی یەکی یەکی 2025 هەتا 28 ی چواری 2025 لە تەواوی هەرێمی کوردستانا 12 کرێکار بەهۆی ڕووداوی کارەوە گیانیان لەدەستداوە کە لە شارەکان بەم شێوەیە بووە، لە سلێمانی چوار قوربانی، لە هەولێر پێنج قوربانی، لە دوهۆک سێ قوربانی. هۆکارە باوەکانی قوربانیەکان ئەمانەی لای خوارەوە بوون، کەوتنە خوارەوە، کارەباگرتن، بوون بە ژێر ئامرازەکانی کارکردن و خنکان. تەمەنی قوربانیەکان لە نێوان 17 ساڵ بۆ 68 ساڵیدا بووە. شایەنی وەبیرهێنانەوەیە، ساڵی 2024 کۆی گشتی گیانلەدەستدانی کرێکاران لە هەرێمی کوردستان 47 قوربانی بووە، بەم شێوەی خوارەوە بوو، سلێمانی 25 قوربانی و هەولێر 16 قوربانی و دهۆک 6 قوربانی. واتە لە شانزە مانگی ڕابردووە بە گشتی 59 کرێکار لە هەرێمی کوردستان بەهۆی ڕووداوەکانی کارەوە گیانیان لەدەستداوە. ئەمە ئامارێکی خەتەرناکە، بۆیە ویستمان لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسییە میدیاکان ڕووماڵی ئەم ئامارانە بکەن کە ناوەندەکانی کار بە بڕوای ئێمە ناسەلامەتن، هەر دوێنێ لە شاری سلێمانی ڕووداوێک ڕوویاوە کە چەندبارە ئەم شتانە دووبارە ئەبنەوانێ لە سلێمانی و لە شارەکانی تریش. بۆیە ویستومانە ئەم ئامارانە بخەینە بەر چاوی کۆمەڵگا. سەلامەتی پێش هەموو شتێکە. کرێکارانی بیروبازوو جەماوەری کوردستان. ئەمڕۆ 28 ی چواری 2025 ڕۆژی جیهانی قوربانیانی شوێنی کارە و لە جیهاندا بە ڕۆژی سەلامەتی شوێنی کار ناسراوە. ئێمە لە کۆمیتەی یەکی ئایار وەک بەشێک لە بزوتنەوەی کرێکاری جیهان بە پێویستی دەزانین کە یادی ئەو ڕۆژە بکەینەوە، بە تایبەت لەم سەروەختەدا کە دنیای سەرمایەداری لە خراپترین حاڵەتیدایە و بەڵام بەردەوامە لە ستەمکاری و نادادی بەرامبەر مافی کرێکاران. یەکێک لە حاڵەتە زۆر مەترسیدارەکان خراپی هەلومەرجی کار و ژینگەی کارە کە بۆتە جێگەی مەترسی بۆ کرێکاران. هەربۆیە بزوتنەوەی سەندیکایی و کرێکارانی جیهان لە ساڵ 1996 ەوە هەستاون بە یادکردنەوەی قوربانیانی شوێنی کار وەک فشارێکی کرێکاری دژ بە سەرمایەداران و حکومەتەکانیان و وەک ڕێزلێنانێکیش لە قوربانیان. هاوکات ڕێکخراوی کاری نێودەوڵەتی لە ساڵی 2007 ەوە بەردەوام ئەم ڕۆژە یاد دەکاتەوە و خستوێتیە ڕۆژژمێری کاری خۆیەوە. بەپێی ئاماری ئەم ڕێکخراوە جیهانییە، گیانلەدەستدانی کرێکاران مەرگەساتی هێناوەتە ناو پرۆسەی کار و بەرهەمهێنانەوە. ساڵانە 355,000 کرێکار لە کاتی کارکردندا دەستبەجێ گیانلەدەستدەدەن. بە کۆی گشتی ساڵانە 270 ملیۆن کەس بەهۆی ڕووداوی پیشەیی و کارەوە گیان لەدەست دەدەن، 160 ملیۆن ساڵانە بەهۆی بەرکەوتن و نەخۆشی، ئەو نەخۆشیانەی پەیوەستن بە کارکردنەوە گیان لەدەست دەدەن، کە ڕۆژانە 5000 کەس بەهۆی تووشبوونی بە نەخۆشی و. هۆکارەکانی مانەوەی زۆر لەسەر کارکردن و خراپی ژینگەی کارەوە گیان لەدەست دەدەن. لە عێراقدا بەپێی ئاماری ناوەندی نیشتیمانی تەندروستی و پیشەیی واتە مەرکەزی وەتەنی سەلامە و سەحەی میهەنی، صحە و سلامەی میهنی، لە ساڵی 2024 دا 13136 ڕووداوی کار هەبووە بە هەموو جۆرەکانیەوە نەخۆشی، برینداربوون، پەککەوتە، مردن. کە تەنیا ئەو ئامارانەی ڕاگەیەنراوە تیایدا 69 کرێکار گیانی لەدەستداوە و تۆمارکراوە، بەڵام بە بڕوای ئێمە و کۆمیتەیەکی ئایار و ئەو ڕێکخراو و سەندیکا و ڕێکخراوە چاودێریەکان ئەم ئامارە ئامارێکی دەقیق نییە. بە پێی وتەی دامەزراوەی نیشتیمانی عێراقی بۆ تەندروستی و پیشەیی کە خاوەنکارەکان ئاگاداری دامەزراوەکە ناکەن لەسەر ڕووداوەکانی کار کە ئەمەش پێچەوانەی یاسا و ڕێکارەکانی سەلامەتییە. بە حەقیقەت ئەم بەرپرسیارێتە لە ئەستۆی هەم حکوومەتی عێراقییە کە کەمتەرخەمە لەوەی چاودێری ڕەوشی شوێنی کار بکا، چونکە نابێ چاوەڕێنی خاوەن کار بکا بۆوەی کە ڕووداوەکانی پێ ببەخشێ. بۆیە ئەم ئامارە کە لە عێراق ئەوەی کە 13136 ئەوە ئامارەکانە لە بەیاناتی ڕەسمییا تۆمار کراوە، بەڵام ئاماری گیان لەدەستدان و بریندارەکان بە تەواوەتی جێ نەکەوتۆتەوانێ. بۆ چارەسەری ئەم ڕەوشە خراپەی ژینگەی کار، بەو پێیەی ئێمە لە هەرێمی کوردستاندا کارەکەین، بە پێویستی دەزانین لایەنە پەیوەندیدارەکان ئەم هەنگاوانە بگیرێتە بەر، چونکێ زۆر جار لە میتینگ و بانگەواز و لێدوانەکانە باس لەسەر ڕێگە چارەسەریەکان ئەکەن. یەکەم، ناوەندی نیشتیمانی بۆ سەلامەتی و تەندروستی پیشەیی کرێکاران دروست بکرێت. دوو، بەڕێوبەرایەتیەکی تایبەت بە پشکنین لە پارێزگاکاندا دروست بکرێ، چونکە ئێستا بەشی پشکنین بەشێکی کەمە لە هەریەکێ لە بەڕێوبەرایەتیەکانی سلێمانی و هەولێر کە بە پەنجەی دەست ئەبژێرێن پشکنێرەکان، بەڵام کۆمپانیاکان بە دەیان هەزار کۆمپانیان. سێهەم، نوێنەری کرێکاران و سەندیکا و ڕێکخراوە کرێکارییەکان بەشداربن لە داڕشتنی سیاسەتی حکومەت لەبارەی سەلامەتی کرێکارانەوە. پێنجەم، چوارەم، زیادکردنی دادگای کار و کردنەوەی ئەو دادگایانە لە ئیدارە سەربەخۆکانە کە لە هەر پارێزگایەکی کوردستاندا، هەرێمی کوردستانا یەک دادگای کار هەیە کە ڕۆژانە بە دەیان کەیسی کرێکاری و کێشەی کرێکاری و ڕووداوی کرێکاری هەیە. خاڵی پێنج، دیاریکردنی بودجەیەکی تایبەت لەناو هەموو پرۆژەکاندا بۆ سەلامەتی کرێکاران و ڕاهێنان و وشیارکردنەوەیان. کۆمیتەی یەکی ئایار 2025 سلێمانی. بانگەواز بە بۆنەی یەکی ئایار، ڕۆژی جیهانی چینی کرێکار، ڕێپێوانێکی جەماوەری و مەراسیمێک ڕێکدەخرێت، ڕۆژی پێنجشەممە یەکی ئایاری ساڵی 2025 کاتژمێر چواری ئێوارە شوێن، شەقامی سالم لە سەهۆڵەکەی شاری سلێمانییەوە بۆ بەردەم باخی گشتی. هاوڕێیانی کرێکار، خەڵکی بێبەش و ئازادیخواز، لاوانی دڵ پڕ لە هیوا، بە بۆنەی یەکی ئایار، ڕۆژی هاوپشتی و هاوچارەنووسی چینی کرێکاری جیهانی و بە مەبەستی نوێکردنەوەی پەیامی هاوخەباتی و هاوچارەنووسی چینایەتیمانەوە، لە ڕۆژی یەکی ئایار ڕێپێوان و مەراسیم ساز دەکرێت. داواتان لێدەکەین خۆتان و خێزانتان، هاوڕێ و هاوپیشە و هاوکارەکانتان بەشداری ئەم چالاکیە بکەن، نیشانی بدەن کە ئێوە بەشێکن لە خەباتی هاوپشتی ئەو چینە لە ئاستی جیهانیدا لە پێناو ژیانێکی تەسەل و خۆشگوزەران و ئازاد و شکۆدار. بژی یەکی ئایار ڕەمزی نا وتن بە سیستەمی چینایەتی و بێ مافیەکان. کۆمیتەی یەکی ئایار.